بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. لە خزمەت کتێبی نایابی مفرداتی ڕاغبی ئەسفەهانی گەیشتینە وشەی ئەجل. ئەفەرمێ الأجل المدة المضروبة للشيء قال تعالى لتبلغوا أجلا مسمى. ئەسڵی ضرب چییە؟ ئەوە ضرب یەکێ سەفەرەکە ئەڵێن ضربا في الأرض، چونکە قاچەکانی ئەکوتێ بە زەویە، سکە لێ ئەدرێ ضربی سکەی پێ ئەوترێ، بۆ ختم ضربی ختمی پێ ئەوترێ. باش هەر کەلیمەیەک یان هەر عەقدێک کە ئەکرێ ئەو پێوترێ چی؟ ضرب. ضربی لێدانی اعتیادیش ضرب. باش فکرەیەک هەیە ئەوە لە وەختی خۆیان بە تەفسیل جوابی ئەدەمەوە لەسەرەوەی کە ضرب لە قورئانە بە معنای لێدان نایە، معنای دوورکەوتنەوەی، ئەو قسە زۆر زۆر غەڵەت. ما کەسی هەر ئاگای لە قورئان نەوێ بێڵێ. بۆ؟ چونکە ئەبێ تۆ بچی بە زمانی عەرەبیە بە ئەسڵەکەیە بگەڕێ. باشە ضرب بە معنای چییەت؟ ضرب بە معنای لێدان دێ. ئەسڵ وقوع شيء على شيء ئەو پێوتێ ضرب. ضربی مەسەل بۆچی ئەیهێنیتەوە؟ کە ئەنەما نییە ڕیزە قسە کراوە غڕم مەسەلی ئەکوتی بەسەریانە ئەو هەیە. وەختی خۆی دەرسی سەرفمان ئەخوێن جەماعەت زۆر مانوو ئەبوون و ئەوانە هەموو کاکە جەماعەت خۆ تێر مانوو بوون یان هەموو دەبەر نەحوێکیشی بکەین بەسەرا. باشە یەکجار کاولی بکە. ئەمیش ئاوایە، یعنی وقوع شيء فاضرب به ولا تحنث. بەس ئەمە نییە دوورکەوەرەوە لە خێزانەکە و باشە کە بەو معنای ئێستا زۆرێک لە عەقلانیین لێکی ئەدەنەوە بەناو عەقڵانیین ئەڵێ یعنی بە معنای چی دوورکەوەرەوە لێی، یان فاضربوهن یعنی دوور کەونەوە لە خێزانەکانتان. بۆ؟ چونکە کاتێک کە خۆی گەورە فەرمێ چی باسی موسا عەلەیهی السلام ئەکا، ئەها فاضرب البحر ئەڵێ بعد البحر بعد بینهما. ئەوە بەحرەکە ئەوە کینایەکەیەتی، ئەسڵەکەی نییە، ئەسڵەکەی ضربی عەساکەی بەسەر ئاوە. کەوا بە معنای چییە؟ معنای ضرب و لێدانە. هەموو ضربەکان لە قورئانە ئەبەو شێوازن. معنایەکی چونکە ئەبێ جزری کەلیمەکەی تیا بێ، جزری کەلیمەکەی تیا نەبێ هەڵەیە. هەموو یعنی ئێمە علمی اشتقاقمان هەیە، علمی اشتقاق ئەگەر 1000 کەلیمە لە کەلیمەیەکەوە دەرچێ ئەبێ ئەسڵی معناکەی هەر شتێ تیا بێ، معنەویەن تیا بێ. بۆیە لێرە ئەڵێن چی؟ ئەڵێن کاکە مدەی مەضروب، ئەڵێم 10 دینارم بەرە بە قەرز تا سەری مانگ، سەری مانگ لە بینی من و تویا مدەی مەضروبە، عەقدە ئەبێ لە سەری مانگا تەسلیمی بکەمەوە. بۆیە ئەجەل کامەیە؟ المدة المضروبة للشيء، ئەو مدەی کە چۆن سکە لێ ئەدرێ ئاوا لێ دراوە تەواو لەو کاتە تەواو ئەبێ. ئەڵێن ئەم مۆبایل و شتانە کورە جەماعەت هەمووی مدەی هەیە. دۆستێکم بینی مۆبایلێکی قۆڕی پێ بوو ئیشی نەئەکرد، نە تەلەفۆنی بوو نە تەلەفۆنی بوو ئەڕۆشت. ئێوە ئەمە چ مشکلەیەتی؟ وتی وەڵای مامۆستا بردوومە، ئەڵێن وەڵام مدەی تەواو بوو، ئەوەنە قسە پێ کردو قسەی بۆ هاتووە. ئەوەی هەیە تەواو ئەبێ، کاتی تەواو ئەبێ، کاتەکەی تەواو بووە، عمری تەواو بوو، هەیکەلەکەشی مابوو جوان بوو، بەڵام دەوتم هەر هەڵیگرە وەکو دیاری بێرە بڵێ وەڵا ئەوەنە قسە کرد ئاوا. خەریکی کەسابەت و ئەوانە بوو تا درەنگانێکی شەو خەریک بوو، وردە وردە وای لێ کرد ئیبادەی کرد مۆبایلەکە. ئەمەش مدە مەزروبەکەی تەواو بوو. خوای گەورە فەرمی لتبلغوا ئەجەلا مسمى. باش ئەجەلێک کە ناو نراوە، کە باس کراوە لە عەقدا، کە زەرب کراوە، دانراوە. ئەجەل باش ئەندازەیەک پێوەرێکە باس کراوە. أيما الأجلين قضيت، هەر یەکێک لە دوو ئەجەلەکە 10 ساڵ بێ 8 ساڵ کە قضيت قەضام کرد و تێم پەڕاند. أيما الأجلين قضيت لە هەردووکیانە ئەو ئەجەلە چییە؟ ئەجەلێکی مەضروبە لەو نێوانە کە خۆیان تێئەگەن. يقال دينه مؤجل، مؤجل ئەڵێن قەرزەکەی چییە؟ دواخراوە، مؤجلە. لە مەهرە، لە مەهری ئافرەتە مارەیە، مارەی معجلمان هەیە، مارەی مؤجلمان هەیە. معجل ئێستا ئەوێ بۆی بکە، ئەیوان نییە؟ مؤجل کام مؤخەڕەکەیە، ئەویان بە عەجەلە ئەکرێ ئێستە ئەویان بە ئەجەلە درەنگتر ئەکرێ. باشە لە ئەجەلی خۆی ئەکرێ تەبعەن ئەگەر دیقەتتان دابێ مارەیی ئافرەتی ئێمە مدەی نییە. ئەوەی کە لە هەڵەکان بۆیە لە مەزهەبی ئیمامی شافعیە ئاوایە ئەفەرمێ هەر قەرزێک لە قەرزەکان ئەگەر زەمەنی تیا دیاری نەکرا ئەفەرمێ ئەو قەرزە ناشەرعیە. ئیلا ئەبێ زەمەنی تیا بێت چونکە ئەجەلە تۆ ئەڵێ ئەمە موئەجەلە ئێ موئەجەلە بۆ کەی هەر لە خۆ بڕوا نەیداتێ نا موئەجەلە بە وەقت کاکە مارەیە قەرزەکە بۆ ماوەی ساڵێک بەخوا زۆرە مامۆستا پێم نادرێ باشە سێ ساڵ چوار ساڵ 10 ساڵ 50 ساڵ مهم ئیلا ئەبێ ئەجەل هەبێ. هەندێک ئەفەرموون ئەفەرموون ئەجەل هەیە تاتی لای ئەحنافەکان نەفەسێکی بۆ کراوەتەوە ئەڵێ چونکە عرفان عرفان ئەجەل لەمە مەحدودە بەچی محدودە بەوەی ئەم هەر کاتێ ئەم ئەفرەت تەلاق درا یا مرد ئەجەلی خۆی وەرەگری باشە مارەی خۆی وەرەگری. قەیناکە بڵێن ئاجل بڵێن موئەجەل بڵێن هەرچی بەبێ. ئەڵێ ئەم مادە ئەدرێ مەسەلەن لە یا لە تەڵاق بدرێ یا مەسەلەن شتێ بێ. ئا جا ئاخر ئەوەیە لەسەر مەزهەبی ئیمام ئەبو حەنیفە ئەڵێ بۆی ئەجەلی بۆ دیاری کرێ ئەمە دوو ئەجەلمان بۆ داناوە بەس ئەوە ئەجەل نییە بۆ لەوە ئەچی ئەمڕۆ ئەمەیان لە مانگێکا بێ ئەوەیان هەر نەبێ تەڵاقدان مەسەلەن. لەبەرئەوە ئەجەل ئەبێ وەقتێکی موحەدەد بێ نەک سیفەتێکی موحەدەد. ئەوەی مەزهەبی ئیمام ئەبو حەنیفە سیفەتێکی موحەدەدە نەک وەقتێکی موحەدەد. کەوابوو کە ئەڵێن دینه مؤجل وقد اجلته وجعلت له اجلا باشە تەئخیرم کرد ئەجەلێکم بۆ دانا يقال للمدة المضروبة لحياة الإنسان أجل. بۆ ئەرێ ئەجەلێ هاتووە؟ نەوەڵڵا مامۆستا ئەجەلی چی؟ باشە ئەرێ کەی ئەجەلیەت؟ ها ئەجەل بۆچی بۆ مردن بەکارێنین بۆ چونکە مدەی مەضروبی تۆیە مۆبایلەکەی تەواو بێتر عمری تەواو بێ تر ئیش ناکەتەوە. عەبدولحەمید کوشک زمانی ئێمە زۆر ڕەغبەتی هەبوو گەنج زۆر گوێیان لێ ئەگرت و زۆریش چێژ وەرئەگیرا لە کەلام و قسەکانی. ئەفەرموێ فەرمووی بێنەرە پێش چاوی خۆت مناڵێک ئەڵێ هیچ جوڵەی نیە ئەڵێ کە خوا حەیاتی تێ ئەخات لە خۆوە ئەکەوێتە جوڵە دەس ئەوەشێنێ قاچ ئەوەشێنێ حەتا یەتە دەرەوە یەتە ژیان ئەڵێ یەکێکی تر دەس ئەوەشێنێ قاچ ئەوەشێنێ لە پڕ ئەوەستێ بۆ چونکە حەیاتەکەی لێ وەرەگیرێتەوە تەواو ئەجەلە مەزڕوبەکەی کۆتایی پێ هات. مدەکەی کۆتایی پێ هات ڕێک ئەوەستێ لە شوێنی خۆیا بۆیە ئەفەرمێ چی وللمدة المضروبة لحیاة الانسان دانراوە بۆ ژیانی ئەم کەسە پێوتێ ئەجەل فیقال دنا اجله عبارة عن دنو الموت ئەڵێی ئەجەلەکەی نزیک بۆتەوە یەعنی مردنی نزیک بۆتەوە ئێستا مەشهور بووە وشەی ئەجەل تازە لە جێی چییە لە جێی مردنە بەکاریە ئێستا گەر زۆر باسی ئەجەل کەین وەمانە ئیتر مردن یەتە پێش چاومان بۆ چونکە ئەو کەلیمە تازە جێی ئەوەی گرتەوە کە ئەنەما مدەی حیاتی ئینسان مەضروب ئینسان وأصله استیفاء الأجل ئەسڵەکەی چۆنە یعنی مدەکەی تەواو کردووە نەک ئەجەل مردن بێ ئەم پێی بگا نە مدەکە تەواو بوو استیفاء الأجل استیفاء الوقت المضروب ئەفەرمێ، أي مدة الحیاة وقوله تعالی بلغنا أجلنا الذی أجلت لنا ئەوە أجلنا الذی أجلت لنا کەوابوو وقتنا الذی أوقدت لنا خوایە گیان ئەو گەیشتنە ئەو وەقتەی ئەو کاتەی کە تۆ بۆت داناین یعنی چی؟ یعنی کاتی مردن. هەندێک ئەڵێ کاکە تۆ چۆن یعنی مەسەلەن من لە ژیانم خوا گیان ئەو گەیشتمە مردن ئێ خۆ هێشتا ماوم بۆی قیلێک وتویانە چی وتیان ئەمە بە معنای هەڕەمە معنای مردن یا معنای پیریە یعنی گەیشتومەتە ئەندازەی هەڕەم کە نزیک بوومەتەوە لە چی لە پیری وهما واحد في التحقيق ئەگەر زۆر وردیشی کەیتەوە هەر یەک شتە هەمیشە مەوت بە خودی مردن ئەوترێ بە کۆتا حاڵەتەکانی مردن ئەوترێ. اقرأوا یاسین علی موتاکم، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرمێ یاسین بخوێن لەسەر مردووەکانتان. باشە یاسین مردووەکە مرد ئینجا لەسەری بخوێنم یا خەریکە گیانی دەرەچێ بیخوێنم؟ هەردوو قسە هەیە لە بەینی فوقەها، هەندێک ئەفەرموون دوای مردن، هەندێک ئەفەرموون نەخێر لەسەرە مەرگە. بۆ؟ چونکە وشەی مەوت هەردووکیان ئەگرێتەوە، سەرە مەرگیش ئەگرێتەوە. مردنی تەواویش ئەگرێتەوە، هەردوو حاڵەتەکە ئەگرێتەوە. لێرەش ئەفەرمێ چی؟ ئەفەرمێ یعنی خودی ئەجەلەکە خۆی مردنەکە بە مردن لێکی بدەینەوە ئەجەلەکە یان بە هەڕم لێکی بدەینەوە، چونکە هەڕەمێک پێ ئەوترێ ئەجەل کە ئیتر ها لە لەحەزاتی کۆتایی ئەخیرایە. ئەفەرمێ هەردووکیان بە یەک مەعنایە ئەگەر زۆر وردی بکەیتەوە. ثم قضى أجلا وأجل مسمى عنده. سبحان الله، ئەم ئایەتە ئەڵێ باسی دوو ئەجەلەکە. ئەڵێ چی؟ ئەفەرمێ چی؟ ثم قضى أجلا، ثم قضى أجلا، مرۆڤ ئەجەل و وەختێکی تەواو کرد. ئێ عنده، باشە، أجل مسمى عنده، ئەجەلێکی تریش کە ناو لێنراوە ئەوانە لای خوا خۆیەتی. مفسرین لە ئەم ئاەتە زۆر اختلافیان بۆ دروستە بێ، چونکە باسی دوو ئەجەلەکە، ئێ مرۆڤ یەک ئەجەلی هەیە، ئەفەرمێ یەکێکیانی تەواو کرد ئەوی تریان لای خوایە. باشە چی بکەین؟ ئاسێر کەم زان یەک ڕیزە هێنێ. یەکەم هەندێک فەرمویان الأول هو البقاء في الدنيا والثاني هو البقاء في الآخرة. هەندێک وتویانە چی؟ ثم قضى أجلا، ئەمە لە دنیاە قضى أجلا وأجل مسمى، ئەو ئەجەلە و ئەو زەمانەی تر کە بۆی باس کراوە لە کوێیە؟ عنده، لە لای خوای گەورە، یعنی لە قیامەتە. ئەمە ڕەئێک. ڕەئێکی تر قيل الأول هو البقاء في الدنيا والثاني مدة ما بين الموت إلى النشور. ئەمەیان هی دنیایە تەواوی کرد، ئەمەیان مردن هەتا زیندوو بوونەوە، ئەوەش لای خۆی چونکە کەس نازانێت چەندێک، کەس نازانێت ئینسانیەت تا کوێ و تا کوێ ئەڕۆ تا کوێ ئەمێنێ. ئەمە لە حەسەنەوە ڕیوایەت کراوە، ڕەزا و ڕەحمەتی خوا لێ بێ، حەسەنی بەصری. قیلێکی تر ئەڵێ الأول النوم ثم قضى أجلا، خەوت، وأجل مسمى، ئەوی تریان لە کوێ؟ عنده، لای خوای گەورەیە کە خودی مردنەکەیە. ئەوەش ڕێیەکی تر. إشارة إلى قوله تعالى الله يتوفى الأنفس حين موتها والتي لم تمت في منامها. الله يتوفى الأنفس حين موتها. عن ابن عباس، ابن عباس أبو شوازي تفسير كردوك أميان خوا أميان مردني حقيقي، چونکە دوو ئەجەل باس کراوە. مەسەلەی خەوتن کە ئینسان کە ئەنەما مردووە، ڕۆح لە ئینسانە زۆر قسەی لەسەرە. ئەو کتێبە ئیبن القەیم زۆر گرنگە، الروح، بیخوێنەوە زۆر زۆر سوودی لێوەرەگرن ئەو کتێبە. ئەو فکرە سەلەفیەتەی کە ئەمڕۆ باسی ڕۆح ئەکات زۆر شتی هەیە پێچەوانەی فکرەکە ئیبن القەیمە. ئەو فکرە تەسەوفی کە باسی ڕۆحەکە هەر زۆر تەوەغولی تیایە کە پێچەوانەی ئەوەیە. وەسەتێک لەو بینە الروح ئیبن القەیم. بە نمونە ڕۆحی زیندوو زیندوو پەیوەندی ئەکەن زۆر طبیعی. باش ئێمە هەموو یەکتر ئەناسین، ڕۆحەکانمان یەکتر ئەناسن. الأرواح جنود مجندة ما تآلف منها طرف وما تخالف منها ها وما تناكر منها اختلف ما تعارف منها ها ائتلف. ئەوەی سبحان الله ئەڵێ کاتێک کە ئەڕواحەکان هەمووی لەبەردەم رب العالمین صف صف وەکو جنود وەستان، ئەوەی لە یەک مەجموعە بوو بێ لە دنیاشا کاتێک کە ئەگەن بێ لە خۆ ئولفەت لەبەینیان دروستە بێ. ئەوەی کە لێک صفا نەبوو بن لێرەش اختلاف لەبەینیان دروستە بێ. ولا يزالون مختلفين، ئەوە ئەڕوا ئەوە هەر یەکە فکرێکی هەیە. باش ڕۆحی زیندوو زیندوو پەیوەندی هەیە، زیندوو مردوو پەیوەندی هەیە، کە ئەمە یەکێکە لەو خاڵانەی کە یعنی عام صحوەی ئیسلامی لەم ئەخیرانە زۆر هەوڵی لەوەدا پەیوەندی ئێمە مردوو بچڕێنێ، بەڵام ناپچڕێ. یعنی ابن قیم باسەکە کە دوو لە ئەصحابی رسول الله صلی الله علیه وسلم پەیوەندیەکی زۆر پتەو لە بەینیانە هەبوو، دوای یەکێکیان مرد ئەوی تر لە خەوا بینی، ئەویان مردوو ئەمیان زیندووە. ڕۆحەکان تەلاقای ڕۆح لە چییە؟ لە خەوا. ئێ ئەڵێ کە گەیشتن بە یەک هەردووکیان، ئەڵێ مردووەکە زیندووەکە مردووەکەی وتی حاڵت چۆنە و ئەمانە، ئەڵێ سەیری کرد ئێرە ڕەش بووتەوە. ئەڵێ وتی دەنگ و باست حاڵت چۆنە و ئەمانە، وتی وەڵڵاهی حاڵم زۆر زۆر باشە، بەس قەرزی کابرایەکی یەهودیم لایە، ئا ئەمە مشکلی قەرزەکەیە. ئەگەر ڕۆشتیتەوە یەک شتم بۆ بکە پیاوەتیەک،. لە فڵانە شوێنی ماڵەکەما لە ناو شاخێکا ئەوەندە پارەم داناوە هی ئەو پیاوە یەهودیە بۆی بەرەوە. هیچیش لە ماڵی ئێمە نەگوزەراوە پشیلەیەک هەبوو زەمانی خۆمە هاو ئێستا نەماوە و ئینجا کچەکەشم حاڵی زۆر زۆر خراپە لەوە ئەچێ لەم ڕۆژانە ئیتر ئەویش بگاتە لای من بە تا ئەگاتە لای من بە تا ئەی بە نەخۆشی تا ئەڵێ کە هەڵسامەوە تعجبت من هذا النوم سەرم سوڕما خوایە ئەم خەوە چی بوو ئەڵێ ڕام کرد چووم ئەڵێ یەکسەر ڕاستەوخۆ خێزانەکەی پێ وتم وتی خۆ تۆ ڕەفیقی گیانی بە گیانی ئەو بووی ئەی تۆ بۆ سەرێکت لێ نەداین دوای ئەو ئەوانە وتم وەڵا مەشاغیلی دنیا ئەرێ چی گوزەراوە کە ئەم پیاوە مردە چی لە ماڵە گوزەراوە ئەڵێ یەکسەر وتی وەڵا هیچ نە هەر وەکو خۆمانی بەس پشیلەیەک هەبوو زەمانیەوە هەو ئێستا نەماوە تۆ پێوە ئێستا نایەت و تەواو ئەڵێ وتم ئەی کچەکە کوا وتی وەڵا لە دەرەوە یاری ئەکا ئەڵێ وتم ئیزنم بدە خەوێکی ئاوام بینیوە لە فڵانە شوێنە لە بن دیوارەکە لە بن دارەکانە شتێکی ئاوا هەیە ئەڵێ ئافرەتەکە نەیزانی ڕێک چوین لە بن دارەکان ئەڵێ دەرمایانە وتم ئەوەنەی تیایە ئەڵێ ژماردمە ڕێک ئەوەنەی تیا بوو ئەڵێ کە هاتمە دەرەوە کچەکەم بینی کە دەسم هێنا بە سەریا سێرەکەم زۆر گەرمە ئەڵێ زانیم ئاخریەتی ئەڵێ چووم بۆ لای کابرای یەهودی کابرای سەری سوڕما وتی چۆن تۆ زانیت چۆن ئەمەت زانی کە ئێمە کەس کەس نازانێ نەشم وێرا باسی کەم وتم ئێستا ئەڵێن ئەم کابرا یەهودیە درۆ ئەکا ئەڵێ لە خۆ ئەم کابرا مردووە ئێستا قەرزارمە وتی وەڵا ئەوە خەوێکی ئاوام بینیوە ئەوانە ئەڵێ زۆر زۆر سەری سوڕما و قەرزەکەی بۆ دایەوە ئەڵێ هەتا گەڕامەوە کچەکە مرد هەتا گەڕامەوە قەرزەکەم دایەوە کچەکە مرد ابن القیم ئەمە کاتە ئیستیشهاد ئەڵێ ئەمە التقای ڕوحی زیندوو مردووە زۆر طبیعی کەسێکت مردووە لە خەوە ئەیبینی التقای ڕۆحتە لەگەڵیا ئینجا التقای ڕۆحی مردوو بە مردووش هەیە پێغەمبەر گیان صلی الله علیه وسلم فەرمووی چی حسنوا اکفان موتاکم کفنی مەوتەکانتان باشە مردووەکانتان جوان کەن فانهم یتزاورون فيما بينهم لە نێوان خۆیانا زیارەتی یەکتر ئەکەن، سەردانی یەکتر ئەکەن بە کفنێکی ڕێک و پێک و ئەوەی لەبەرا بێت، تەبعەن ئەوە ئەهلی خەیر و ئەهلی سەڵاحیان. مەبەست لە چی بوو؟ مەسەلەی ڕێک خەو وەفات، ڕۆحە دەرچوو، یەک ڕەبتی بچکۆلەی ڕۆحەکە ئەمێنێتەوە بەم جەستەوە، ئەگەرنا هیچی نامێنێتەوە. هەر ئەو تۆزقاڵەشە کە ماوەتەوە هەندێ جووڵەی غەیر ئیختیاری ئەکەیت. هەندێک قسەی غەیر ئیختیاری جاری وای ئەکەی و ڕێنە ئەکەی ئەو ڕەبتە بچووکەیە یعنی ڕۆح لە هەردووکیانە دەرچوو بەڵام وەکو بڵێ پاشخانێکی دانا بۆ گەڕانەوە لە کاتی خەوە لە کاتی ماڵئاوایی تەواوەتی و مردنە ئەو پاشخانەی نەهێشتەوە بە یەکجاری ڕۆشت هیچ بەقایەکی نەمایەوە تەنها ئەمەندە کەوابوو ڕۆح فعلا لە چیە لە کاتی مرد لە کاتی خەوا دەر ئەچێ بۆی ئەفەرمێ اللە یتوفی الانفس حین موتها والتی لم تمت فی منامها یعنی حین موتها حینەکەی حین منامها یان ڕێک کە ئەمرێ مردووە کە ئەخەوێ مردووە بەس کە هەیانە والتی لم تمت فی منامها نەمردووە هێشتا یەتەوە ژیان جارێکی تر ئەمە خوای گەورە لوتفێکی لەگەڵا کردووە هێشتا عومرەکەی ئەوە بوو بۆیە هەن ابن عباس ڕێی ئاوایە ئەم ثم قضى أجلا زەمەنێک ڕۆحەکەشی لێ دوور کەوتەوە لێشی دەرچوو پیاسەیەکی باشیشی کرد و ئەوانە ئەلەمان ئەجل مسمى عنده کەس نازانێ لە رب العالمین کاتێک ئەزانی کە کۆتایی بەویشی دێ ئەمە ڕەئێکی تر ڕەئێکی تر ئەفەرمێ الأجلان جميعا للموت هەردووکیان هەر بۆ مردنە فمنهم من أجله بعارض كالسيف والحرق والغرق وكل شيء غير موافق غير موافق وغير ذلك من الأسباب المؤدية إلى قطع الحياة ئەفەرمێ هەردووکیان هەر بۆ مردنە ثم قضى أجلا ئەم جۆرە ئەجەلە چونکە دوو جۆر ئەجەل هەیە ئەجەلێک ئەجەلێک بە شتێکی نەخوازراو ڕوئەدا هەر وەکو ئەو کەسەی تر وایە عینی ئەو کەسەی تر وایە بەڵام بە شتێک تەمەن لەوە هەمیشە خەڵک سەیری چی ئەکات سەیری شتە نەخوازراوەکە ئەکات ئەڵێ بە حادیسەی سیارە مرد لەمیان ئەڵێن بە ئەمری خوا مرد ئەمری خوای کرد لای خۆمان هەردووکیان بە ئەمری خوایە ئێمە لە عەقیدەی ئەهلی سوننە و جەماعە هاتووە کە ئەڵێ هل المقتول میت بأجله ئایا ئەو کەسێک کە ئەکوژرێ بە ئەجەلی خۆی کوژراوە مردووە یان ماوێتی؟ نا بە ئەجەلی خۆی کۆتایی پێ هاتووە و مردووە. بەڵام ئەمیان بە حادیسە و ڕووداوێک. ئەویان بەچی هەر وردە وردە تەواو بووە. خۆ ئەگەر وردی کەینەوە ئێستە لە ڕووی عیلمیەوە ئەمیش هەر بە حادیسەیە بووە. حادیسەیەک دڵی وەسا، حادیسەیەک نازانم جەڵدە لێیە، حادیسەیەک زەختی بەرز بووە، حادیسە یانی ئەمیش هەر حادیثەیە فەرق ناکا. جۆرێکە لە مەڕەض. ئەوە نییە ئینسان هیچ عەینی وەکو مناڵی هیچ کێشەی نەبێ بژمرێ. نا شتێک بۆی یەتە پێش ئیتر شتێکی مادی بێ یا شتێکی مەعنەوی ئەمەیان مادیەکەی پێویست مەبەستە ئەمەشیان چییە مەعنەویەکەی پەیوەست بۆیە زۆر کات ثم قضى أجلا ئینسان لە حادیسێکی سیارە ترک ترک دەرەچێ ئەکوتێ دوو سیارە بە یەکا و دوای ئەم نەجاتی بوو کە نەجاتی ئەبێ کۆر بە قورعان لە مردن ڕزگارم بوو. ثم قضی اجلا وأجل مسمى عنده لەسەر ئەو ڕەئیان ئەبەو شێوازەیە ئەجەلەکەی تریش لەلای رب العالمینە ومنهم من ها يوقى ويعافى حتى يأتيه الموت حتف أنفه هەرچی هەوڵ بۆ ئەمانە یەتە ڕەک با بڵێن بەر لوتی باشە ئەیکوژێ باشە هینیشە لە عین کاتا مەسەلەن معافا کابرا هیچ مشکلەیەکی نییە و پارێزرا و ئەمانە هەردووک ئەلەمانە هەردووک ئەلەمانە ئەلەم فەرمایشتا ئەفەرمێ ئەفەرمێ من أخطأه سهم الرزية ها لم يخطئه سهم المنية. هەر کەسێک سەهمی حەقیقی دایان ناوەتەوە بۆی بیکوژن هەڵیەن بۆی بە حاڵ بێرەیە دەرچوو ئەمەیان ئەخطأه بەڵام من نییە هەر ئەوەی ناکەەوە مەسەلێکی عەرەبیشە فەرمایش نییە احتیمالشە بقوله مەبەستی ئەوە بێ بقول عرب مەبەستی ئەوە نەبێ کە قولی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کە فەرمێ ئەو کەسێک کە سەهمی اعتیادی وەشاندن بەری با بڵێن کە تێ ئەگریت و بەری ناکەوێ یان ئەخطأه جاری وایە بەریشی ئەکەوێ نایکوژێ مەقەضا ئەجەلەن بەری ئەکەوێت و نایکوژێ بەڵام چی ئەوی تریان هەر هیچ مەجالی تیا نییە. ئەفەرمێ خالید ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ لەسەر مەرگا فەرمووی فەرمووی یەک شوێن لە لاشەم نییە ئیلا زەڕبەیەکی پێوەیە وها أنا ذا أموت كما يموت البعير فلا نامت أعين الجبناء. فەرمووی هەوا ئێستا ئەو هەموو شەڕ و شۆڕ و تیر و شیر و بەرم کەوت و بڕ و بریندار بە و جا فەرمووی 70 ئەوەندە جار بریندار بووە. ئەم هەموو ئەڵێ بەسەرما هات لەم هەموو شەڕ و کوشتار و نا نەمردم. ئێستا ئه وەکو وشتر ئەمرم فلا نامت اعین الجبناء با چاوی ترسنۆکان نەخەوێ چونکە دڵنیا بن بەوە نییە بچێتە ناو ئاگرەوە نەچێ بەوانە نییە وأجل مسمى عنده. قيل للناس أجلان منهم من يموت عبطة دوو جۆرە باشە لە ئەجەل دوو جۆرە هەیانە بەبێ هیچ عیللە و بەبێ هیچ کێشەیەک مرد، ئەمە ئەجەلێک، ومنهم من یبلغ حدا لم یجعله اللە فی طبیعة الدنیا، مردنێک ئەمرێ کە خوای گەورە لە طەبیعەتا داینەناوە ئیلا ئەبێ بەو شێوازە بێ، ان یبقی احد اکثر منه، خوای گەورە ئاوای داناوە، مەسەلەن کەسەکان کەسمان هەیە ئێستا بڵێن وەڵا 200 ساڵە ئەژی هەمانە مانە ئەڵێن 180 و 190 و ئەوانە گەیشتووە ئینسان. هەرچەند نەها لە زەمانی بەخوا نوحا ئەگەری وەکو ئێمە بمردنایە یان تخوا لەبار دایکی چوو داماوە. 90 ساڵ و 70 ساڵ ئەمانە هیچ نییە. سەیرەکەی ئێستا مەسەلەن کەسمان نییە لە باوە باسی واقع ئێستەکەین تا 200مان نییە بە عادەتی مەسەلەن 150 بەخوا مەگەر هەورامی و مەلاوی بگەیتە 150 ناگەی باشە 100 ئیتر ئەخیرەکەی لەو دەوروبەرە ئیتر کابرا کۆتایی پێیەت دیقەت ئەدەی هەموومان هەر یەکێک لە ئێمە ئەجەلێک مدەتێکمان هەیە ئەلەم مدەتە عرفەن تەواو ئەبین ئەگەر بە حەوادیسیش تەواو نەبین هەر بەوە هەر تەواو ئەبین. لە فەیلەسوفێکیان پرسی وتیان ئەرێ باشە گەنج زۆر ئەمرێ یا پیر؟ وتی گەنج. کوڕ وتیان چۆن گەنج زۆر ئەمرێ بێ قەزابی ئەخوا؟ وتی ئەی تۆ ئێوە بدا باشە با من پرسیارێ بکەم گەنج زۆرە یا پیر؟ وتیان وەڵا گەنج زۆرە. ئێ وتی کاکە ئەو هۆکارەکە ناگەنە پیری هەر لە ڕێ تەواو بن کەمێکیان ئەگەنە پیری. ئەشە کەمێکیان هەیە بگەنە ئەوەی کە بە طەبیعەتی حەیات بمرن هەر لە ڕێ هەموویان تەواو ئەبن. وإليها أشار بقوله خوای گەورە ئەفەرمێ ومنكم من يتوفى ومنكم من يرد إلى أرذل العمر. هەمانە ئەمرێ لە ڕێیە هەشمانە يرد إلى أرذل العمر. أرذل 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 العمر لكي لا يعلم من بعد علم شيئا. وای لێتۆ یەک سەعات پێ ئەڵێ کورە من مەلا عەبدودائمم. کێ؟ کورە با پیرە بۆ خاتری خوا من مەلا عەبدودائم هیچ. لكي لا يعلم من بعد علم شيئا. هیچ هیچ صافە بێتەوە هیچ لە زیهنیان نامێنێ. زۆر کات ئەبێ ئاوا بە دیاریەوە بوەسی سورەتی فاتحە بخوێنە. الحمد لله رب العالمین. سبحان الله چۆن فۆرماتە بێتەوە سەر سفر. ئینجا هەر ئەوە نا وردە وردە طبیعەتی مناڵە بێتەوە بالضبط. مناڵ وردە وردە گەشە ئەکا فێرە بێ ئەم هەموو جارێ بەرەو خوارترەوە شتێکی تری لەبیر ئەچێتەوە. عائلەیەک هاتەوە ماڵمان کێشەی گەورەیان چی بوو خەریک بوو ژنێ تەڵاق ئەدرا لەسەر چی پیاوێ پیر هەبوو هەنوو کاکە نەعلەکان لێرە دارێ دایدا ئەدا. ئێ کورە کاکە بۆ نەعلەکان لێرە دانانێت ئەمان ئەی کورە مامۆستا من لە بیرمەچێ خۆ دایە نیم ئەوی لە بیرمەچێ ئەوی جاری واشێ ئاوا ئەکەم ئەوی خۆی داناکەندرێ ئێمە ژوورەوە گەورەتی کێشەی ئەو ماڵە داڵێک بوو باشە بۆ لكي لا يعلم من بعد علم شيئا. جا سبحان الله لە بدایەتی حیاتە ئەگەر دیقەتان دابێ ئێستا مناڵێک غەڵەت کە ئێستا مناڵێک مەسەلەن ئەگەر بڵێ کۆنترۆل هەڵما تێر پێ ئەکەنی پێ ئەڵێن تازە چونکە گەشەی ژیانێتی پیرێ وا بڵێ عەمرێ نەمێنێ یاخوا هێشتا فێری کۆنترۆڵ نەبووی باشە یەکسەر بە بارێکی ترە سبحان الله بۆ چونکە ئەها وردە دێ قورسە بێ لە ژیان خۆی بێزارە بێ لە ژیان چ جای خەڵکی لێ بێزار بێ. دوعا بکەن کورە خوا عمرمان درێژ کە بەس ئاوادا ئەڕێ لە عمردا. وقصدهما الشاعر شاعر کەوتویەتی رأيت المنايا خبط أشواء من نصبي باشە یا خبط أشواء من تصب تمته ئەڵێ بینیم بە عەشوایی ئاوە مردن هاو هجومی کرد وەکو هجوم من تصب تمته بەر هەرچ کەسێ بکەوتە ئەی کوشت لە ڕێ تەواو ئەبوو. ومن تخطئ يعمر فيهرم باشە فيهرم هەر کەسێکیشیان بەری نەکەوتایە و غەڵەتی بکردایە چونکە هاتووە تەواو زۆرینە بەری ئەکەوێ بڕێکی کە بەری نەئەکەوت ئێه نەجاتی ئەبوو ئەم بڕەی تریان باشە وایان لێ ئەهات کە پیر ئەبوون کەوابوو کەمێکیان پیر ئەبوون. یان شاعرێکی تر ئەڵێ من لم يمت عبطة يمت هرما ئەو کەسەی کە کوتوپڕ نەمرێ کە پیر بوو هەر ئەمرێ. والآجل ضد العاجل آجل وشەی آجل عەکسی عاجلە عاجل زوو آجل درەنگ. والأجل الجناية التي يخاف منها آجلا ئەجل ئەو خراپەکاریەیە ئەو جینایەتەیە کە لەمەو دوا لێی ئەترسی بۆیە ناوی لێ ئەنێی ئەجل. فكل أجل جناية وليس كل جناية أجل عينا عموم خصوصي مطلق لە بەینیانا هەیە هەرچی هەرچی ئەجلێک ئەبینی حتمما جینایەتە بەڵام مەرج نییە جینایەتەکان هەموو ئەجل بن چونکە جینایەتی وایە ئێستا ئەکرێ هەیانە دواتر ئەکرێ بەڵام وشەی ئەجل تەنها بۆ جینایەتێک ئەکرێ کە دواتر بکرێ. ئەڵێ یقال فعلت كذا من أجله ئیتر ئەوە تەواو ئەوی پێشوە مە شتێترە ئەڵێ ئەو شتەم کرد لە پێناوی ئەوە. خوای گەورە فەرمی من أجل ذلك كتبنا على بني إسرائيل لە پێناو ئەوەدا کابوو ئەجل بە معنای چییە؟ بە معنای پێناویش بەکاریێت. من أجل ذلك يعني من جراء ذلك. ئەشتوانی بڵێ من ئجل ذلك بە کەسریش بخوێنیتەوە تخفيفا هەر دروستە. من جناية ذلك. ويقال أجل في تحقيق خبر سمعته باشا خبرك بستوى أعلي أجل يعني نعم. كلمات تصديق العربية نعم إي جيري أجل هميان بيأمتيشي كلمات تصديق. برا. برا. بلا. بلا بلا عينا بس بلا بلا لينا بكارية لبرامبر نفيا مثلا ألست كذلك؟ أقول نعم يعني لست كذلك، أقول بلى يعني نعم أنا كذلك. أو هەرچەند ئەبوو حەیان پێی وایە کە بەلا لە جێگەی نەعمی شابەکاریە، نەعم لە جێگەی بەلا شابەکاریە، بەڵام ئەرجەحی ئەقوال لای هەموو عەرەب ئەوەیە کە بەلا خصوصیەتی خۆی هەیە. بەس بەلا لە هەموو شوێنێکە بەکار نایە، بێ زۆر ئاگاو لێ بێ. لە هەنێ شوێنشا ئەم نەعم و جەیری و ئی و ئەجەل و ئەمانە بەکار نایە. ئه ئەفەرمێ وبلوغ الأجل في قوله تعالى وإذا طلقتم النساء فبلغن أجلهن فأمسكوهن. ئەگەر هاتوو ژنەکانتان تەڵاق دا و گەیشتنە مدەی خۆیان، چییە أجلهن؟ المدة المضروبة بين الطلاق وبين انقضاء العدة، ئەو بەینەی کە کە تەڵاق ئەدرێ هەتاوەکو عیددەی تەواو ئەبێ. فبلغن أجلهن فلا تعضلوهن إشارة إلى حين انقضاء العدة، کە عیددەکەیان تەواو بوو کە ئەفەرمێ فأمسكوهن، مەهێڵن بچنە دەرەوە و با بۆ خۆیان لە ماڵەوە دابنیشن هەتا عیددەکەیان تەواو ئەبێ. لە دوایی ئەفەرمێ چی؟ فبلغن أجلهن، ئەگەر گەیشتنە ئەجەلی خۆیان فلا تعضلوهن، زۆریان لێ مەکەن بۆ ئەوەی ژن شوو نەکەنەوە ئەوانە، إشارة إلى حين انقضاء العدة وحينئذ لا جناح عليهن فيما فعلن في أنفسهن، خۆیان جوان کەن بچنە دەرەوە، باشە طبیعیە. مەبەستم لە خۆ جوانکردنی ئەمڕۆ نییە کورە بچن بۆ ساڵان و ماڵان، مەبەستی ئەوەیە کە ئەو ئافرەتەی کە مێردەکەی ئەمری حرمەتەن 4 مانگ و 10 ڕۆژ لە ماڵەوە دائەنیشێت تاوەکو عیدەکەی تەواو ئەبێ، ئەو زەمەنە حرمەتەن بۆ مێردەکەی سەردان ناکا، ئاموشۆی دەرەوە ناکا، ئیلا شتێکی زۆر زەروری نەبێ ناچێتە دەرەوە. یەکێکە لەو شتانەی کە مەتروکە لە کوردستان، زۆر گوێ پێ نادرێ. حتی پیاو لە ناو عەرەبا ئەو ئافرەتەی کەوا لە عیدایە پیاو قەت ناچن سەردانی ناکەن بە هیچ شێوازێک، هەتاوەکو ئەو هینەی خۆی تەواو ئەکا حرمەتەن بۆ مێردەکەی. ئەوەش خصوصیەتێکی تایبەتە، چونکە عەزا لە غەیری 3 ڕۆژ نییە ئیلا بۆ ئافرەتێک نەبێ کە مێردەکەی وەفاتی کردبێ. ئەوە ئێستا دوو وشەمان تەواو کرد، وشەی ئەجر و ئەجل. خوای گەورە لە گوناهی هەموو لایەکمان ببورێ. وصلی الله علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم.